بووکەکە لای من پێنج مسقالی کرد بەعام بەعام بە شێوەیەکی گشتی ئەگەر باسی بکەین ده مسقال زۆر زۆرە ده مسقال هەتا پازە مسقالی بۆ ئێستا خەڵکەکی لەگەڵەوانشدا ئەگەر بە ژمارەیەکی زۆر زۆریش نەبی بەڵام ژمارەیەکیش هەنا مەسەلەن پێنج مسقالی دەکەن سێ مسقالی دەکەن بە ناوی خوای گەورە ئەوڕۆ مسقالی 600 هەزارە زێڕی ئایار 21 بەڵێ بگمان ئەمە وای کردووە کە خواستی هاوڵاتیان بۆ کڕێنی زێر کەم بێتەوە بەرز بنەوەی نرخی زێر بەم شێوازە خواستەکە تا ڕادێک کەم بوویتەوە لە بەو کەسانی کە زەواز دەکەن ڕێژەکەی کەمتر دەکەن بەڵام لەگەڵەوەشدا خواست هەر لەسەر کڕینی لیرەی زێر زۆر بووە خەڵکەکی زۆر ڕوو لە کڕینی لیرەی زێر دەکەن چونکە بۆ یەکەم زاریانی لە مێژوو زێر وا بەرز بوو بۆ تۆ یانی بە بەراورد لەگەڵ ساڵی ڕابردوو نەک هەر لە ساڵی ڕابردوو بە بەراورد لەگەڵ دەتوانین بڵێین ده مانگی ڕابردوو یان 11 مانگی ڕابردوو زێر لە 450 هەزارەوە گەیشتە 600 هەزار کە ئێستا یعنی بەس لەو ساڵدا نەگەیشتۆتە ساڵێک 150 هەزار بەرز بۆتەوە و هەروەها لە بەبراورد لەگەڵ مانگی نوێی ساڵ 2020ش کە نرخی یەک مسقاڵ زێری عەیار 21 325 هەزار بووە ئێستاش کە 600 هەزارە دەکاتە 275 هەزار بەرز بۆتەوە لە 2020 تا ئێستا لە دەمانجی ڕابردوش کە تازە باسم کرد 150 هەزار مسقالی بەرز بۆتەوە لە ساڵ 150 گەیشتە 600 هەزاری کاک دانا لەگەڵ بەرز بنوی نرخی زێر بەم شێوازە خەڵک دێت زێر دەفرۆشێت یان دەکرێت زیاتر تازە شاماژەم پێی کرد خەڵک زیاتر ڕوو لە کڕینی لیرەی زێر دەکاتن لە بۆ قازانج چونکە بەڕاستی خەڵکەکی زۆر ئێستا گەنجەکی زۆر زۆر دێتە لامان نەک گەنج هەموو چین و توێژەکی کۆمەلگا دێتە لامان بۆ ئەوەی کە لیرە دەکرێ و بە ئامانجی فرۆشتنەوە بە ئامانجی ئەوەی کە سپێنێ بیفرۆشتەوە و قازانجی لێ بکات چونکە بەڕاستی دۆخە سیاسی جیهان زۆر زۆر خراپە بەرەو خراپتریش دەچی بەداخەوە ئێستا زێر بە بەراورد لەگەڵ دوو ڕۆژی ڕابردوو 10 هەزار بەرز بۆتەوە گەیشتۆ 590 هەزار ئەوڕۆ 600 هەزارە یعنی چەند هۆکارێک هەیە ئەو هۆکارانی کە وای کردووە وای لێبێتن دەنگۆیەکێ کە دووبارە ئیسرائیل هێرش کاتەوە جارێکی تر هێرش کاتەوە بە پەیهەندێک سەرچاوە و جگە لەوەش کە ئێرانیش ئەو دەنگۆیەشی ئێران وەڵامی ئیسرائیل داتەوە ئەو وای کرد کە دووبارە ئۆنسا بەرز بێتەوە و لەگەڵ کۆمەڵێک هەواڵی گرینجی ئابوریشمان هەیە بۆ نمونە ڕێژەی هەلیکار ڕێژەی کەرتی تایبەت لە یعنی بەرهەمی ناوخۆی ئەمریکا ئەوانە هەمووی وا دەکا جاری وایە داتاکان بەرز و نزمی دەکات کاریگەری لەسەر دۆلاری ئەمریکی وەکو هێزی دۆلار ئیندێکسی دۆلار وە لەسەر زێڕیش دەبێتن لەوەتەی کە زێر بەم شێوازە نرخەکەی بەرز بۆتەوە هیچ نمونەیەک هەیە لە ڕابردووە لە ئێستاشدا خەڵک هاوڵاتی هاتبێت بە تایبەت ئەوانەی کە پرۆسەی هاوسەرگیری ئەنجام دەدەن چەند مسقاڵێکیان کردبێت بۆ نمونە چەند ڕۆژێک لەمەوبەر زێر بە 595 هەزاری بوو پێم وابی بووکە کاتە لای من پێنج مسقالی کرد لەگەڵەوەشدا جار جاری ئەوانەی کە یعنی دۆخی ئابوریان زۆر زۆر باشە دۆخی داراییان زۆر باشە ماوەکانی کەش مشتریمە بۆ 50 مسقالی کردیە بەس بەعام بە شێوەیەکی گشتی ئەگەر باسی بکەین ده مسقال زۆر زۆرە ده مسقال هەتا 15 مسقالی بۆ ئێستا خەڵکەکی لەگەڵەوانشدا ئەگەر بە ژمارەیەکی زۆر زۆریش نەبی بەڵام ژمارەیەکیش هەنا مەسەلەن پێنج مسقالی دەکەن سێ مسقالی دەکەن وەڵا بۆ سێ مسقالی کردیە